اینجا چی لەوە خۆشترە لە نێو سروشتێکی جوان خواردنێکی بەلەزەت بخۆی خواردنەکەش سروشتی و تەندروست بێ کوردێکی دانیشتووی دانیمارک هیوایەتی خواردنی سروشتی ناو دارستانە بینەرانیش لەم خواردنانە بێبەش ناکە لە یوتیوبی خۆی یەکسەر بڵاوی دەکاتوانێ مالک حەسەن هەرچۆندە خۆی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە ماڵباتەکەی لە قەزای دەربەندی خانی پارێزگای سلێمانی دەژین بەڵام خۆی لە شاری ڕوومادی لە عێراق لەدایک بۆ ماوەی 11 ساڵە لە دانیمارک دەژی ماوەیەکی کەمیشە وەک یوتیوبەرێک ڤیدیۆ بڵاو دەکاتەوە ئەو یوتیوبەرە ڤیدیۆی دوایین گەشتی خۆی بۆ رووداوی تۆ ناردووە کە سەردانی دارستانی نیرومی لە کۆپنهاگنی دانیمارک کردووە بە درێژایی ڕۆژ ڕێ ماوەتەوە لە ڤیدیۆکەدا چەند جۆرێک خواردنیش ئامادە دەکا پێدەچێت زۆر حەزی لە خواردنەکان بێ ئینجا من زیاتر لەسەر ئەم ڤیدیۆیە بۆتان باز ناکەم دواتر لە مالیک خۆی دەبیستین با سەرەتا ڤیدیۆکەی ببینین سڵاو من وەک یوتیوبەری کورد لە وڵاتی دانیمارک ئەم مەقتەع جوانە پێشکەش بە ڕووداوی تۆ اینجا هەر سەبارەت بەو ڤیدیۆی کە بینیتان ئێستا مالک حەسەن کە ڤیدیۆی گەشتەکەی بۆ ڕووداوی تۆ ناردووە لە کۆپنهاگن لەگەڵمانە زانە نسیاتر لەبارەی گەشتەکە دەخاتەڕوو مالک سڵاوت لێبێ حەزەکەم خۆت باسەکی ئەو گەشتانەمان بۆ بکەی کە دەیکەیت و لە یوتیوب بڵاویان دەکەیتەوە و ئامانجت چییە لە بڵاوکردنەوەی ڤیدیۆکانت خۆت بۆمان باس بکە سڵاو لە ئێوەش و لە ئەندامانی ڕووداوی بەڕێز ڕێزوسڵامی بۆ هەمووتان بۆ هەموو گەری کوردستان ڕاستی ڤیدیۆکانی من ئەوەیە من لەو ئامانجەکەم ئەوەیە کە هیچ کەسێکم نەبینی لە ناو کورد ئەو جۆرە ڤیدیۆانە پیشان با بۆی کە چونکە لە ڕاستیە کاتێک خەڵکی ئێمە وەکو کورد ئەچێت ناو دارستانی یاکو لە سێرانگاکان ئەو ناو هەموو پیسەکە یا شتێک ئەوە یەک لە ئامانجەکەم بۆی کە فێر من چۆن لەوێ ئێمە ژیانێکی خۆش بەسەر بێن وەختێکی خۆش بەسەر بێن لەگەڵ ئەوەیشا من وەکو کوردێک پێم خۆش بوو کە ئێمەش وەکو کورد ڤیدیۆی وامان هەبێ وەکو جیهان چۆن ئەوانیش ڤیدیۆی وایان هەیە لە دارستانەکان لەو شوناناییکەن منیش حەزم کرد وەکو کورد باشە تۆ یەکەم جار کێت بینی کە ڤیدیۆی لەم جۆرەی لە یوتیوب بڵاو کرد بۆ ئەو یەک یوتیوبەرێک کاری یەکەنجا سەرنجی تۆ ڕاکێشاوەتە با منیش ڤیدیۆی لەم جۆرە بکەم ڕاستی زۆر هەن لەوانەی ئەوەیش یعنی بڵێم زۆر زۆر بەداخەوە زۆر گەڕام بۆ کورد هیچ کوردێک نەبوو جۆرە ڤیدیۆ بکا بەڵام هەوڵم دا لەوەی کە پێگانەکان لێرە لە دانیمارک بە تایبەت زۆر گەڕام یەکێکم کە دۆزی ئەو جۆرە ڤیدیۆیە کە دوایش بینیم زۆر خەڵکی کەیکا منیش حەزم مرۆڤ بوو کە کوردێک ئەو جۆرە ڤیدیۆانە بکەم باشە چەند کەسن کاچن بۆ گەشتەکە هەر خۆتی و کامێرەکەت ڕاستی کامێرمانێکم لەگەڵ ئاوش کاکمە زۆر زۆر سپاسی یەکەم ڕاستی زۆر ماندۆ بێ لەگەڵ ما دەستەکانی خۆش بێ من و ئەوێ نەگینا حکومەتێنا تۆ زەحمەدە
باشە مالك لەناو ڤیدیۆکەتدا دیارەکە هەموو جارێک خواردنێکی تایبەت دروستەکەی ئەستەکەم زۆر حەزر لە خواردنە. ئەنجا بۆم باسکە بزانم جیاوازی ئەو خواردنانە چییە کە لەناو ماڵەکە دروستیکەی یان لە شوێنێکی لەو جۆرە دروستیان بکەی؟ ڕاستی جیاوازیەکەی ئەوەیە تۆ لە ماڵەوە هەموو کات ئەو خواردنانەکەی وەکو شتێک ئاسایی، بەڵام کە ئەش تۆ دەرەوە شتێکی کە تایبەت لایت وەکو کە ژیانی خۆشە زیاتر ئیهتمامی پێوە دەی بۆیە خواردنی ناو دارستان یاخود لە سەرانگان و شتێکی زۆر خۆشتر و بەتامترە. باشە، تۆ ئەم ڤیدیۆیانە لە دارستانی کوردستان ناکەی، بە نیاز نیت بگەڕێیتەوە کوردستان سەردانی دارستانەکانی کوردستانیش بکەی، ڤیدیۆی لەم جۆرە لە یوتیوب بڵاو بکەیتەوە؟ کوردستان، ڕاستی من یان ساڵە لە کوردستان دوورم، هەموو کار کوردستان لە خەیاڵمایە. بە تایبەتی زۆر زۆرم پێخۆشە و لە داهاتووشدا ئینشاڵا کە دێمەوە لەوێش ڤیدیۆ ئەگرم لە دارستانەکان لە شوێنە جوانەکان پیشانی هەموو جیهانێ بۆی کە ئێمەی کوردی شوێنی جوان و باشمان هەیە لە کوردستان. زۆر زۆر باشە. زۆر سوپاس بۆ ناردنی ڤیدیۆکە مالیک حەسەن و زۆر سوپاس کە میوانی ڕووداوی تۆش بوویت. خۆشحاڵم، ڕێسلام.